لەگەڵ نزیکبوونەوەی ڕۆژی دەنگدانی سەرۆکایەتی ئەمریکا تا دێهەڵبژاردنی پێشوەخت ئاپۆرا دەبێ بنکەی دەنگدان لە شاری فێرفاکس جمەی داهات. دەنگدان مافێکی سڤیلیە و زۆر گرنگە. شانازی دەکەم کە ئەم ساڵ کچەکەم بۆ یەکەمین جارە دەنگ دەدات. لەو باوەڕەدام ئەم هەڵبژاردنە زۆرترین دەنگدەری هەیە بە تایبەتی گەنجان. دەمەوێت دەنگ بدەم هەتاوەکو گۆڕانکاری زوو ڕوو بدات. ئەوە شتێکی تایبەتی خۆمە کە بەکێ دەنگ دەدەم، بەڵام دەنگ بەترم دەدەم. لەبەرەوەی ئەو کاردارە و منیش کاردارم لە ڕووی ئابوووریەوە لە جۆ بایدن باشترە. بە پێی ڕاوسەرنجی دەنگدەر هەرچیەک بەرنامەی کارەکەی سەرنجبەر بێت، سەبەتەی دەنگەکانی پڕ دەبێت. ئیدی دەنگدەر دەبێ ئاوها بێت. یەکەم جارە دەنگ دەدەم. هەسوکەوتی ئەم حکوومەتەوە لێ کردوون بەشداری بکەم. هیچ شتێکم بەدڵ نییە. هەوڵ دەدەین گۆڕانکاری لە حکوومەتدا بکەین. ئەم سەرۆکەی ئێستام خۆش ناوێت. دەنگم داوە بە بایدن لەبەروی وای دەبینم ترەمپ سەرکردەیەکی باش نییە بۆ وڵاتە. لە سەردەمی سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا مەترسیەکانی بە هەندوەر نەگرت. لە هەڵبژاردنەکانی ڕابردوو توێژی گەنج بەشداری کەمتر بووە لە چاو ئەم ساڵ. بەڕای ئەم مامۆستای زانکۆیە دەبێت سیاسیەکان ئەم توێژە زیندووە فەرامۆش نەکەن. بەگوێری تەمەنی خۆم کە بیست بێتم ئەمە گرنگترین هەڵبژاردنی ژیانمە. خەڵک بەگشتی دەنگ دەدەن. گرنگە وا بکەین خوێندکارانی زانکۆ گەنجان بەشداری بکەن و دەنگ بدەن. ئەگەر ئەم جارە بەشدار بن بۆ هەڵبژاردنی ئایندە بەشداری دەکەن. دەنگدان دەرەچێکی ناوازەیە بەشداریکردنە لە دیموکراسیەتدا. گەنجەکان پەرۆشن. منیش بە جۆشەوە کاریان لەگەڵ دەکەم. بیرۆکەیەکی گەورەیە بە کەسایەتی کەوتووە. هەندەڵێن دەنگدانمان هیچ سوودی نییە، بەڵام لە 2020دا دەنگکێشی خۆی هەیە. دەتوانیت ئاراستەی حکومڕانی لە وڵاتە بگۆڕین. ئێمە وە گەنجی تازە دەنگدەر دەتوانین گۆڕانکاریەکی گەورە لە دەنگداندا بکەین. لە زانکۆی جیمس مادیسن لە شاری هارسنبرگ زۆرێک لە خوێندکاران یەکەم جارە دەنگەدەن. کردنەوەی سەنتەرێک بۆ هاندانی گەنجەکان بچن بۆ دەنگدان وەگەڵێن کاری خۆی کردووە. ئیشکردن لەگەڵ ڕێکخراوی ستودن گەڤەرنەر و هەرلێ دەکات زۆر پەرۆش بیت بۆ بەشداریکردن لە دەنگدان و هاندانی گەنجان. ناونووسکردن یان تابچن بۆ دەنگدان. لە ئەمریکا دەژین و حکوومەتێکی دیموکراسیمان هەیە. گونجاوە بۆ هەموو هەڵاتەیەک بەشداری ئەم پرۆسەیە بکات. لە هەموو قوتابخانەکان و لە ناو زانکۆکاندا هەوڵمانداوە زۆرترین گەنج ڕازی بکەین. بەشداری بکەن بەبێ ئەوەی گوێ بەوە بدەین دەنگ بە چ لایەک دەدەن. چەند ڕۆژێکی کەمی ماوە پەیامی ئەمریکیەکان دەگاتە گوێی سیاسیەکان کە پاڵێوراوی سەرۆکایەتی بایدنە یان ترامپ. لەم هەڵبژاردنە زرمەی پێی توێژی گەنجیش بەڕێوەیە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، شاری هارسنبرگ لە ویلایەتی ڤیرجینیا.